لێستادا کە کارەبای نیشتیمانی کەم بۆتەوە، هاوڵاتیان پشت بە مۆلی داهلیەکان دەبەستن. هاوڵاتیانی دەڤەری گرمیانیش کە ناوچەکەی ئەوانە ناوچەکانی دیکەی هەرێمی کوردستان گەرمترە باس لەوە دەکەن خاوەنی مۆلیدەکان کارەبایەکی لاوازیان پێدەدەن و ئەوان ناتوان پێداویستیە کارەبایەکانی ماڵەوەیان هەموو بکەنەوە و کاری پێ بکەن بۆ ئەوەی لە گەرمای هاوین دەربازیان ببێ. سێم پێرمەیە بەڕێوە زۆر هەڵەسێ نازامانایش. 1200 مالی قصه ده سری مولده یعنی شتوه شونه سی امپیره که هر هینه علاسی هنه چی پیجن هر مبرده علاسی هنه والا از حالا که من شیب دسلا دیا چی گلوبه کجرینو سلا جا کجرینو جمیده کجرینو بس هر پنککانی شکاوته هندیک جوری مولیده هیه لده وری گرمیان که لطوانای دانیه لکاتی گرمه ده کاربای پیویز بده هاوکات هندی مولیده دیکش بپی او گازی که دیکات ناو مولیدکه و کاربا دابیندکه قایم خامی کلاریش هرشا لسر پیچی کاراندکات گشت مولده یا دستکاری ناکریه ایسا ام مولده یا ما بو نمونه اقله لبیلاد و خوی گورنالی پیالن گورنال و گوری بار گازی پیدا بلام گرماغا تأثیره که لرگای لجنی مولیدکانه و هەر قوقاتێک هەر کەم کوڕێ ببینی لە پێدانی کەمی ڤۆڵتەکان ئەبێ ڤۆڵتەکانیان مولیدەکان لە داخلی مولیدەکەی خوا 220 ڤۆڵت ئەمپێر بخوێنێتەوە ڤۆڵتەکان شەوان ئێمە سەردانمانە بێت دڵنیانەکەینەوە لێرەوە ئیتر ڕەقیبێکی بەردەوام ئەبین لەسەرانچی لە ڕێگای خۆمەوە ڕاستە و خۆچی لە ڕێگای لیژنەکانەوە داوامان وایە ئەوانش هاوکارمان بن بۆ ئەوەی بتوانین گلەیی خەڵک و ئەوانە نیەتە سەرمان ئێمە جەولەیەکمان کرد بۆ کەلاری کۆن هەشت مۆلیدەمان بەسەر کردەوە لەو هەشتا چوارمان زاداون ئەوانەی کە بە قورسی سزادراون یەکیان لەوانە بۆ 200,000 دینار غەرامەمان کردووە تا ئیتر غەرامەکان بەردەوام بۆ تاکو 25,000 دینار بەفێ ئەوەی ئەو کەم کورتی هەبووە لە پێ لە نزمی ڤۆڵتەکانیان لە خەلل لە درەنگ بە دەمەوتوونی هاوڵاتیان لە کاتی بەڕینی کارەبای نیشتیمانیە هاوڵاتیان دەستیان لەوە شۆردووە کە حکوومەت کارەبایەکیان بۆ دابین بکا بە جۆرەی پێویست بێ ئەگەر فرت و فێڵی مۆلیدەکانیشی بێتە سەر ئەوە هاوڵاتیان لە کارەبای حکومی و لە کارەبای مۆلیدەهلیەکانیش بێبەش دەبن بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان